سلامتان لبی بینرانی خوشویست خوشحالم لبرنامه چی دیگه لگه خلق ده به اوی عزیز خوشویست دگم اوا برنامه ام زارمان باز ده کالبو نوی پیموندی نیوان خانواده کان دکین لحولتان ده پرسین آیا هو کاری ام کالبو نوی پیوندی ها با چی ده گرن نوا بینر من بر لنیو خیزانه کان ده پیوندی کمالاتی لینه خزانه کنده کمه. آیا هوکارکانی او بوتی دیگرانی وا؟ دواترش بسیار تلی. پیش از چی بنای خواهی گور مهربان. اگر اما لیکن نوچی عام بکن لسه پیوندی کانی خزانی و خدماتی و هر وها ناو گرکو شردن. استاد دبینین ل لوروانگی و کتمشای دکن پیوندی کانی خزانی یک زارن ضعیب وا. او سنگ هوکارکیا. او کارانا یا کمینی دبینی مثلاً پیو او موبایلیا که مثلاً اینترنت و شتیوای و تکتوکا او زور زور وای که دیگه خیزان لیک آگای لیک نبینی آگای لگف تو کنی و نبینی بون من دبینی هر کس اگر لغو همون لدی و خانی مال و دانشتینه او آن دبینی هر کس در راست خوی مجبوره با موبایل و با وی که متابعه دکاتن و که اگر دی مثلا پیوندی کانی دی دروی خیزان هر وها اوی زور زور کم بوا به نسبت اوی در سیلی رحم نمایا سی باکو پیشان او نمایا بری حتو چه خیزانی ما بی آیا بینی برای کان بی آموزه یا کان بی برای درم هیا لو تعجیلی آموزه دینا ناسیتن اوی دگره تو مثلا سیلی رحم نیا سیلی رحم دگره تو سر تطبیق کرنی آین اما دبین راسته با ناو مسلمانین بز مسلمانشی او هانین که او پیرو پروگرامی لوما دان دره لدین اسلام اما تطبیقی بکن اولا پاش انده گره تو اشتش که دبینی مسئله معیشتی کو ملایتی دبینی استا معیشت یک زار گرام بوا بری مزغولت جان او دبینی خلق باوی مشغولا نازانی بسر را بگاتن او رو او پیداویست او کدیت دستی بشی او ناکاتن که که پیوسته کنی دابین بکاتن نه زنی با خوی بسر رابگه با ایو رابگه با کار با رابگه با موبایل رابگاتن با مولیده رابگاتن فرمو لپیشوتر با تی کات زور بو کات زور بو با کسانی یعنی نیو خیزانه کات دتوانی بابلین من ببینم دیز ساعت هشت اما دنوستین یعنی تا ساعت ده بام اما ایده دادن نصحتی دیگه کردیم یعنی کسا گوره کان که دادن اشتن لما دیستی نصحتی گن زکانی انده کرد بوتی استا اوشتا نمایه او اجتماعی او اجتماعی او کمالایتی نمایه که که پیشان او سر پرسیاره که تو پیشان او وسائل نبو بکا پیم گوتی پیشان دبینی خلق فکری قیز بلین امن وقت بری امن و کمان کمال دیبگی اما لکل دیبگی در جیعیم فکری بیرکنوی اما لنطاق جغرافی او منطقه زیاده تیپاری ندکرد او آیا مرداری بو، آیا دوتیاری بو، آیا خطابی بوی بس ایستا کلشوین خوی دادنشی کابره بسای او پیوندی کبری موبایل و انترنت و ها او وای کردی خلق خیالی برو لشوینی تر يعني استاتون لك استاتوانيه تو 5 دقيقه لك كندا اتصالات بكي كابرا او مجالي نيه دابنشين مال بيشنا وسائل نبو دا دنشتن بحكايات وبشتوال دا بيريمج نكان بيريمج كان حكايات وخرافات عند زياره و ندبو سعانو خلق دنس ولا باشان خلق بشواز جسديا ما عندي بو بس فكريا زور مرتاح بو جسديا ما عندي براسا سري دا درادن بس استبابي بلي بس دبو كفكري مشغول ومرتاح نيا راس او دريج بوا بس خويلي انا كتوا سي باشي دا قالت وسر هو كاريجيان لبروی جیان زور قرص بود. عالم که مشغوله که با هر دیار موبایل تعقیبی اخبار دکاتن. اگر جیانی مرتاح بیتن تعقیبی موبایلی نکه. کدیو حوالاته و مشکل زور و هر اینترنتی که دیو لماره. دیو ماره من داره جن عمی موبایل دسته. مشغوله. باز اگر تو مرتاح بی لجیان پیوندی با موبایل نمینی. هیوادارم هیوادارم. حکمت که جیانی عالم مرتاح کاته تا واز لب موبایلی بینی. لبروش دگرد و سیبش سر دگرد و سر حکمتی. دیگه لب موبایل. پیشتر چون بود. پیشتر
ئەمە باە نەبوو وایە تەنها باڵێن سنووی جوگرافی خۆت دەزانیت سرودا بەڵام مەسە زۆر شت دەزانین لە دەرەوەی وڵات لە وڵاتانی دیکە زۆر دەزانی ئەوژە بۆتە هۆکارێکە زۆر مەشغولین بە مۆبایل و زۆر مەشغولیەتی ژیان من هەبی بە قورآن ئەو مۆبایلە بەخۆی دوو خەتیە زۆر مهمە ئێستاندەك خزم و کەس لە ئەوروپایە سوور و سەود دینی پێشتری ئەو پێشکەوتنە نەبوو ئەوە زۆر مهمە بەس لەلایەت کەش مێشکتماندی دەکا لەبەرەوەی زۆر متابعی دەکەی بەزەگەت و ئیشەکە تەبی مەشغول بی مۆبایل دەست نادەی ئەگە بەیشی مەشغول بی بە قورآن ئەو پەڕی سەعات دە یازدە ئەوە بوو ئیشتێکمان دووان گوتی سەعات نەدەگەیشتنەوە دەنووسن لە گوندی لە گوندی دەگەیشتنەوە ئەوە چۆن لە بەرسی وەختی مێشتی مرتاح بوو ئێستا مێشتی مرتاح نییە ئێستا هەواڵەکان ئەوەندە زۆرە وە لێ دەکا مێشکت مەشغول بی وایان نیە ئەو مێشکیان پڕ هەواڵ کردی لێە ژیانەکەیان لێ تەست کردیەوە لە بەرەوەی کە دێ و ماڵەوە هەر مێشکت مەشغولە بە دوای ئیشەگەڕی بە دوای کارەبا بە دوای هەموو شتێک ئەو حوسیست ئێ ناتانی بچی لە بەرەوەی ژیانەکەیان لێ تەست کردیەوە ژیانەکە گە بێت و ژیانی من ڕەفاهت بیتن دەسمەکن خزم دەسمەکن برادری بە ئیسراحەت دەخەون بەس ژیانەکەی منی تەست کردەوە ئیش هەواڵ ئیش هەواڵ ئیش هەواڵ ئاگا لە دنیا نمایە بە دوو ئیشەکەی و کاسبی خۆت کەتی زیاتر نییە هەر ماڵێکەوە ئەگەر پێنج کەس بن پێنج ئامێریان موبایلیان هەیە بەلایانی کەمەوە بگرە زیاتر لەوانە دو ئایپادیانێ تابلێتیان هەبێ ئاچی بۆ ماڵێک لە باتی پێشە مشتێک بۆ جۆژنانە بچی بڵێ چکلێت بۆ بێنن ئەڵێ بێ زەحمە ڕەمزی وای فاکەتان شەناایان تۆچی من لێرەوە جاری دو سا سێ سعاتە بڕمە چمە ماڵە خزمێک دانیش سیرەکەم بە پێ دقه یشی پێ دقه قسەمان پێ ناکرێ هەموو یشی موبایلەکانمان دەردێنین خەریشی موبایلە بێنی عینی تر بەڕاستی ئەوە ژۆکارێک بووی نمانی سیلەی ڕەحم و عنی کاڵ بۆتەوە یان مەشغولێتی ژیانی دەورێکی سەرێشێ بینە چکە لەم ڕۆژێ یعنی ژیانەکە زەحمەت بۆ بەڕاستی زۆر زۆر و هەمیش ئەو پەیوەندی کۆمەڵاتیانە بەسایی موبایلەوە تۆ بۆ نمونەسا برام لە دەروی وڵاتە بە موبایل بە قسەی لەگەڵاقییان خاڵو مام لە سلەیمانی لەولا بە موبایل قسەی لەگەڵاقی یعنی سیلەی ڕەحمەکە کەمترە بێ جاری وای تۆڵی جەژن بۆ بچم بۆ لای من دوو ڕۆژ دەمەوە پێش قسەم لەگەڵا کردێ عنی ئەوەش هۆکارێکە بووی کە سیلێ ڕەحم کەمتر بێتەوە و زیاتر خەڵک هەمووی سەری خسۆ عنی تاک هەمووی بەڕاستی لەم وڵاتەیە وەکو بڵێ نەک لەم وڵاتە لە هەموو جیهانە موعتاد کراوە بە موبایل یعنی تەکنەلۆژیا وای لێ هاتووە زۆ زۆر پێشکەوتی بۆیتر هەمووان لە باتێوی کە دابنیشن دوو قسە بکەین برادەرەکان زیاتر یعنی مەشغوڵی موبایلە پێشووتر چۆن بوو پێشووتر ئەوانێکە بۆیان جڕابیتەوە لەوانەیە خۆمان بفکرمانێ منیتۆ بەڵام پێشووتر چۆن بۆ ئەوانێکە باو باکرێن لەمانە لە دەژەڕاوە من ئێستا خۆم عنی ئەوەی بیرم دێت تقریبان دو ساڵ بووم کە ئەڕۆیشت بوو ماڵی باپیران جەژنان یعنی یاریمانەکرد هەمومان لەگەڵ پورم و خاڵ مامەکانمانە دانیشتین یعنی کۆڵم مستێنەمان و ئەکرد شەوان بڵێ ماڵی باپیرم لە لادەیە شەو چەرەمانە کرد زووە خەوتین بەیانیان زووەڵە سای ناسیین بۆ ڕز یارمەتی ئەوانمانەدا بەڵام ئێستا تو عنی ئەچی هەر تااقەتەی ماکە بستە ڕز و بتاوی ئێستا ناوەڵە ئێستا زۆر زۆر کەمەوە ئێستا بخۆمان ئێمە ڕزمان هەیە لە بەڕەڵامان کردو ئازمان لە ڕزەکە هێناوە چی هەمووی خریشی موبایل و یعنی ئەتەرنێت ئێستا تۆ بڕۆ لەناو لادیەکانە هەمووی هەر هەمووی ئەتەرنێت هەیە بعنی گەنجەکان زیاتر مەخسە بڵێ ئەگەر ئێستا تۆ یددیوۆیە گەسەم یددیوێ لە سوسیال میدیادانین لە ماوەیکی زۆر کورتانی تاو بڵاو بێتەوە پێشتر ژنی هاینی لەگەڵ لەگە ڕێزمە پێشتر ژنی بەردەرگا هەبوو بەڵام ئێستا یعنی پێیجێک ئەکاونتی شتێک هەیە هەر هەموو دنیا زۆ زۆر خبرەکە زیاتر لەوە بڵاو بێتەوە کە پێشتر لە کۆڵانێ بۆ کۆڵانێک بڵاو بێتەوە ئێستا تۆ لە ماڵەکەی خۆتا پەیە مێگە نێری کاتێکە لە ماوەی تەنها چەند دقیقەیەەکە لە هەموو جیهانا بڵاو بێتەوە و دەنگدانەوەی بە خۆی وابینە وەک خۆت بێت مەشغولێتی ژیان و ئەو دۆخێکی ئێستاش هەیە مەشغول بوون ئەوەش نابتە هۆکارەکە ئاگات لە ماڵ و لە خزم و کەس و لەوان نەمینێ بەتە ئەشید من خۆم ئەم بەیانێک هاتم برادێکی ئازیزی خۆم هەیە یعنی شوێنێکی سۆڵم بینویستم سیارەکەم پارکینکەم یعنی ڕاوەستا بووم
چوارەکەشم هەڵ کردبوو. برادێکی خۆم لە بەرامبەرمەوە هەستی لەسەر موبایلەکە بوو دەستم لە قسە دەسەر هۆڕێن یەکسەر لێدا. وتی وەڵا ببوورە ئەوە سری موبایلەکە مەگەر. ئەتم چی پێ بڵێ بەدەم کاکەتەوە عنی تو ئاهاتی وتی وەڵی چی بکەم سری موبایل مەکرد. تۆ لە زەرورترین شت کابرا حیاتی خۆی لاگرین نییە بەڵام ماڵی چەنەهات کەسی تری وێرانەکە عنی بۆرم لە کە سیارە لەوانێ بخوانە خواستە بە لەحزاد یعنی لێی خافڵبی شتی زۆر گەورەتری لە یەکەوێتەوە تو شە حادیسەی کۆمەڵایەتی عنی ئۆشتان نابی بەس کابرا لەبەر موبایل ئاگای لە خۆی نوێعنی ماڵی خەڵکی تریش وێرانەکە. يعني لدواي الرابرين وبرين لدواي الرابرين و لباش شري برين الشري عراق وإيران و لويش هندك ترى ديك باش بلام لحرب كويت و بشتوي و رابرين نوتوية شي خوما كردستان دستي بيكرت طبعا جنجة شكا دروز بوا ليرا تيكالاويك دروز بو تيكالشيشك دروز بو لناو كرد وبرين بقشتيكي وردە وردە چە خەڵک تموعی زیاتر بوو خەڵک تەماحی زیاتر بوو خەڵک شتی دەکرد ئیتر لایەنی سەرەکیەکانیش بن هەتاکو ئێستا کە تێدا ئەو بووە خۆی پێشانەکە زیاتر عادەت و عرفەک ما بوو ئەویش بە هۆی دینەوە وەریان گرت بوو علاقە و کۆمەڵایەتەکان و هاتوچوو سەردانی یەکتر و ئیحترام و ڕێزی گەورە و گچکایەتی ئەوە وای کرد بووە ئەو ینی ئەو ڕێز و هاتوچۆ گەرم و گوڕە بمینێ بەڵام وردە وردە چی بەسەرات تەمەشا دەکەین تێکەڵبوونی ئەوروپا لەگەڵمە خەڵک چوونە دێ و هاتون و خەڵک تێکەڵبوون و زیاتر برین خەڵکی بیانی تێکەڵی مەبووە و عادات و تەقالیدەکان هاتنە ناومان و وەزعی باری کۆمەڵایەتی و برین ئیقتصادی ئابووری وڵاتی تەسیری زۆرە لە هەموو لایەنەکانەوە یعنی خۆی ئیقتصاد زۆرە لایەنی ئیقتصادی تدمیری هەموو وڵات دەکاتن ئەگەر تەواو نەبیتن لە دوایوی ئەگەر هاتو وەزعی سیاسی هەر وڵاتێک تەواو نەبوو ئابوریەکەی تێکدەچی کە ئابووری تێکچوو کۆمەڵایەتەکەشی تێکدەداتن ئێستا لۆ نمونە خەڵکی مەلۆ دەستە خارج غێرباری ئابووری و سیاسی تێکدەچی خەڵکەکە ڕوو لە هەندەران دەکاتن ئەوجە ئەو شیرازانە وای لێ دێت تموعی پارەی دەبی خەڵک ڕاستی لە لایەنی دینیش کاڵ دەبتەوە ئیحترام ڕێزەکان نامینێ لۆن منە بابین کورتی کەنەوە لەناو عیلەیەک لە بەرچی مەسەن زۆر گرم و گوڕیەکان نەماوە یەک هەر کەسە تم و عشی لە نفسی خۆی هەیە ئەس دەکە ژیانە چ خۆی هەبی ئەس دەکە خۆی شتەکی بکەوتە دەستی ئەو ئەتەرنێت و ئەو بابەتۆ شتانە هاتە ناوێ یعنی والی هاتە ئەو مڕەبیویە یعنی 24 سەعات نە بەندەستی تی و ئەتەرنێتەکان و شتەکان لەوی وەردەگری پەروەردەکەی لەوێ وە لە بۆی دێتن دەکردین ینی نسحاتی دەکردین سعادنۆ دەنووسین ئستا من بفکن لە سعادنۆ دەنووسین ئەستا لەوە سعاد دوژ نانێ ئەزە یەک لە قسە خۆشەکانی ئەوانەی کە پێشان برێن بێت بە هەر تەلەڤزیۆنەکە هەبوو گە دەمانزانی برێن بەبیرم دێ دووشەم و پێنجشەمان فلیمەچ کوردی بوو دەمانگۆ فلانە تەمسیلی کوردیە دەمانزانی ئەمە پێشێوی برێن مەسەر نۆنە داپیردا دەنیش لە مارێ قسەی دەجێڕاوە چیرۆشی دەجێڕاوە جێمان لێ ڕادەگرن کەسەکی گەورە داد میێوانێک داها زۆر درمان پێخۆش بوو یعنی ئەوە وامان دەزانی شتەکی زۆر دادانی ڕێز و ئیحترام و خۆشیەک هەبوو هەست بە ژیان و خزمایەتی و دۆستایەتی هەبوو ئەوجا ئەوانە هەمووی تێکچوو سەبەبەکانیش وەزعی سیاسی و ئابووریەکەیە تێچیدایە ئێستاش عەفوەن یەک شت یەک خاڵ هەیە ئێستاش لە مەغرب لە تونس کە خەڵکەکە هەم فەقیر و ئەوەنە بەڵام لایانی کۆمەڵایەتیان باشە ئەوان بەزەک ئەوەی زیاتر لە دەرەوەی عاسیمەکان و ئەوانە دەژین ئێستاژە من زۆر کەس دەزام لەوێ هەر لەسەر ژیانی ئەوەی خۆیان دەڕۆن ئێستا وەک ئەوروپامان لێ هات ڕاستی ئەوەیە ئەو لەوانەیە هەندێک شت ئەمە لەوان خراتر بکەین ئەم بخۆم لە ئەڵمانیا ئمە مالومدارم دەوێنە یعنی زۆر شتی ئێرە دەبینم لێرەش دەکرێ و دەبیتن لەوێ نییە ئەو شتانە ناکرێ زۆر شت ئیحترامات لەوێ لێرە نەما
استعملون من يكشتان نمونه دو دريم امن وقت نيو جكان دا ادله ماري لبو مزغوتي دتسوم او اندي ببيان بناو باخت بارك كي دا دروشم دو زي سياره هبو او كاتي دميز بو برما ولا زاده ترافيك لايتك لبيشه من هبو كتمشام كت غلوبا كي سوزا بي راوستام سياره دي بخوا سياره كسا المانيا كبو راز رايجر كس شيش بي بو هم جوت غوتي برو اتو اخ غوتم كس غوتي برو اتو اتو راوستاي يعني احترامي قلتم كأم بريمو واش ما بس تمسي ليرة أو ريزة يعني كبزاني احترامات يعني لنا أو بابا تيمايا لنا وخمان نارن همو هالخرافة بلام ليرة بقرآن سورة كش بي لنا يعني من اللي دانيتن أز براسي أمن بابا كرتي بشتر بقي إنه إستا بكرتي كي يعني نمونكت لو بين موا لسر زاويتشي أجر هاتو زاويتشي باكو ببيتو ببركات من هبو تسي بتيني شتي باش دقريتن اقل هاتو زاوية كمان بيسو زبل خانة وهرتي بو بخوا روحي لنا وبتيني هر دركو دارو جنگو زبرو شتي خرابي لنا ودردتي او جنگي ما بيس بوا بيويست من بابا كردنوي او خاكا هيا دبي لسرتاوا لنا وسرو خزانة كانوا پرورد بكرينوا امن حتى لزور شتي ديكش لا يعني آيني امن لي رشه وزور ما مستاه كان قلت له قريان دبي زار يا تشيت كش ما مستاه انا رزم لبو زور يعني نار يعني هم بلام زور يعني بيويستن دي سان دراسي علمك خويا ام بكنوا لبواري اسلام وتيب كنوا هشتان اسلام دجايتي و يعني علو اغبر عم بر هيس قوم كانت كينيا يعني او انا همش تاثيري لما دكاتن يعني او اتر او او وضعيه وايد كردينا دویست با خود از شنو وکه بیتو دیسن کاری استا دزانی سیا او خلکه استا پیشتر ریز و تقدیر کبو استا او ریز و تقدیر انو معنی ناو کوم ملگای لناو خاص تانا ناو عائله پیشتر که گورک قصد چی دکر امو عالم که جیلی را دکت کرد کتست همو جیل جیر رایلی بون استا با حکمی موبایل و انترنت و خلق با حکمی هبونیتی همو تیک سوا گوره ریزی نمایا استا بچو گوره بوا گوره کس که بوا يعني او ريزو شي زار ما خلق ناس من خلق الويلات يا كاكا بابا لمار الريزي بقرا ترامي بقرا داك الريزي بقرا باشا خوش كتر ريزي بقرا باشا يعني استا خيزان بتسود زوانا بالريز باحترام بكرامات بعزت وقت خوي شر ما له باب ما ذكر كاكا اما عائلك من صار دكس من لماري هم الريز ما له باب ما ذكر شي دير برامبر بابي راوسي استا نكسي ريز بابي ذكر نا كوري نا ريز قلت لهم شي زار اما بالي رزقتنا قبقرين لبرتي استاو كوم نو زار انما ايا سردما كواليات ويا مشغوليات الجيانا او قرصاتي كجال سر بابا لسرداكا ويكرديك او خربو نوين منيت والله كاكا استا استا يا كم تش سيلي رعم ما دوام تش خلق استا او هاي اللي هاتي هبونا يعني اغا كزا اغا كزنيا ونيا اتو تم كاكا جيان بلاشي پاره بلایشی بس رئیس گرتنو سیل رعم بلایش کاکا تو استا دبی تو رعم تبی لو عائله کد لو کسد لو خدمت کسک دمری دبی سردانی بکی دل نوایی بدی استا کبر هناسی لو تازه کشی خلاص یعنی با موبایل خواهی خوش بی کاکا تو برو سردانی بکا کاکا زور فی زمان وایا اتو لهبونیان بیان نبون لنا بونیان دبی هبون استا اتو دو دینار تیا لو او عائله براوي زخي وقتي خويكا او دهات مالت خدمتي ذكرت ندبو بعفتر راي ذكرتي هسه لو ودلي هاتيا ده توش ذكري باش با اتوش او روتاوت جيانك تي استا جواز كره جيانك باش زور خوش بو كاك رزق تنا بو تقدير ابو احترام ابو باركم بو نخير هموش باركم بو بس رزق تنا بو استا زيراني خوتا ناتاني من ذلك بتماي ددقي بزيبيني لوغ عالم روح مين ما كاكا يعني روح مين ما يسعني ما
اما باشه بو او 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 ريزو تقديري كبيشتري هبو او او بتبايه بيشتري هو بيجين و استا وباشه ايما لا اعلى مكان هوش داري بدين خلشي يعني بايما شي بلاك كينوا خلق تمام بكا كاكا ورا ريز قلتن باشا هبي ورا احترامي باب قلتني هبي باشا انا ماري كومل كابوي تيغناسي خزان بوي تيغناسي تون انا ماري دانشتي دبي جرايري بابت بي داكت بي خوش كت بي برا بريز قلتن عائله شيرازي عائله بريز قد تيغناسي